ئێستە تێگەشتن کە ئەو کچە بۆ شوو ناکات لەبەر هیچ هۆکارێ نەبووە بەس لەبەر باوکی بووە. برام ئێستا چی دەڵێی؟ کاکە ئەگەر پێشتر خۆشەویستیەکی سادەم لە بۆی هەبا بەس ئێستاکە خۆشەویستیم وەکو دەریایەکە لە بۆی. مادام ئەو هەندە بە وەفا بی لە بۆ بابی کە بابی ویستیتی فڕێی دا و لە کۆڵی کاتەوە ئەوە دڵنیا بە ئەو کەسەیە کە ئەمن دەمەوێ. کاکە دەبزانە ئەگەر بکرێ بچینە ماڵیان هەم بابی ببینین هەم بە خۆی ببینین. تەلەفۆنیان بۆ بکە. تەلەفۆن لۆ بکە. ئەلۆ مامۆستا فێنک. سڵاو باشی سەلامەت بی سپاس الحمدللە باشم ئەڵێم ئیزن هەیە ئەمن و مامۆستا ئازاد و براکانی بیم بۆ ماڵتان؟ تەواوە تەواوە مادام ئێمە دێین location بەس location مان بۆ بنێری زۆر باشە بێ. تەواوە دەست خۆش بێ مەمنون سەلامەت بی. هەستن با بڕۆین. با بڕۆین یاڵڵا. بەسە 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 پێم ناخورێ بەسە. بشبورن ماڵەکەمان بچووکە و فۆلکلۆریشە بەڵام ئێرە یادگاری باوکمە لەبەرەوە چەند جاریش پێم وتووە با تەعمیری کەینەوە بەڵام ئەڵێ یادگاریم لێی هەیە. نا نا کچم نەکەی ئەو ئیشەی بکەی ئەمن لێرە بترازێ دڵم بە هیچ جێیەکە نابتەوە هەموو هەموو یادگارێکانی منە هەی خوایە ڕۆژێک لە ڕۆژان چم لە فێنکۆکەی خۆم کرد بە دەستەکانی خۆم چوو فڕێمدا لەبەر دەرچی مزگەفتی لە ئاخیریش هەر فێنکۆکە بە کەڵکم هات. خەمی مەخۆ کچێکی زۆر نازدارت هەیە زۆر. داوا لە خودای دەکەم بەرامبەر بەو کردەوەی کردم لە ناوم ببە بمکوژی. نەکە باوکە گیان. دەبی خوا عەفوم بکاتن دەبی لەو گوناحە گەورەیە لێم خۆش بی کچەکەم. تۆ هەر باوکی منی باوکە گیان هەر چۆنێک بی من خۆشم گەورە گەورەم کرد هیوەی نەبووە توی فڕێدەم ئاخ چ بکەم نەمدەزانی. کاکە ئەوە براکە دڵی لەسە کچەکەتانە حەز لێ بیخوازی ئەگەر ڕازی بێن سوپاسی خوا دەکەین. خودا عەمر درێژی بکات یاخوا بەخێر بێی کوڕەکەم. کوڕێکی ئیماندار و بەڕەوشتە زۆریش کاسبە. الحمدللە یاڕەبی وەڵاهی ئەگەر فێنکۆکەی من ڕازی بیتن ئەوە هە بە کراسی بەری پێشکەشی دەکەم. نا باوکە من وەعدم بە تۆ یاوە هەتا تۆ هەبی من خزمەتی تۆ ئەکەم من ژیانێکی کەم نایە بە بێ تۆ بەقوربان باوکە گیان چۆن ئەتوانم من تۆ وەلانێم و بڕۆم ژیانێ بۆ خۆم دروست کەم ئاخر. داوای لێبوردنیش دەکەم لە حزوری برا گەورەم و مامەی قسەی دەکەم بەس مامۆستا فێنک یانی ئەگەر ئەتوو ئەمن قبوڵ بکەی ئەوە منیش حەز دەکەم بەشدار بم لەو خێرە گەورەی حەز دەکەم لەگەڵ جەنابت بێکەوە باوکت پێکەوە خزمەت بکەین پێکەوە یارمەتی بدەین بەڕاستی ئەمن زۆرم خۆش دەوێی و حەز دەکەم بەشدار بم لەو خێرە گەورەیەش. کچی خۆم چت بووە ڕازی؟ دە بە قسان بکە کچم ئەتوو دە فکر لە بابی خۆت مەکەوە فکر لە ژیانی خۆت بکەوە پێم برێ ڕازی یان نا؟ الحمدللە لە خوای بەزیاد بی دە هەتا زووە ئەو بابەتەی زوو حەل کەن باشە کوڕی خۆم. ان شاء اللە ان شاء اللە بە زووترین کات ان شاء اللە هەموو چارەسەر دەکەین.